ام پروژه کدام ناو بیروکی خوما و ناوم ناو پروژه هنگاوی رس چکا انسان زور لخیر گورتره ابی تو رزی بودانی دایم رو وگان ابی تو بجوانی بیان بینی و آماجم پی کردوا گورهی لو کاته و دست پیه که مرو وگانی دورو بره بگوره ببینی امش دست مناو تا ام پروژه سرتا من لگل دوسه مطعم اقسم کلیه که لوانه کلتوری سلا کاغزانه مطعم زانه مثلا بلزد خانقی حاجی عثمان صدر اما انا کبوم ترح کردن زور بلاین و جوان بو و تیان ایما آمادین او بو بیروکا کمان را گیان اوان بو بیانی یقصد بور دقیان دانا هنه کان خوان چشخانه کان خوان تکتیان پیو کرد اصلا خواه بزیابه اشتکه برفراوان بوا کومل مطعم و کومل فاست فود دای ناو خوار نسری عکان و دو چای خانه جر دای ناو لم لاو لو لاو تلفونم بوا کنم بیانی لبازیان و تلفونیم بوا کردم دوینه لحولیر دو مطعم دای ناو چش خانه و کبابی کاروان اول جاده اسکانه دانه اکتر رستوران و خوانی رازاوه اول اصل جاده دوسایی دی کزنزانه مطعم سورانیش لکلار اویش دای ناوه ایوادارم شارو شاروش که کانی تر چاو بکنه ام پروژه ها اما پروژه ای که خیرخواهی و مروف دوستی ها رنگ باسی پروژه کم کربی کچونه اما با نداره که با نبویه که مثل با کابرایه که لبیانی و تا اواره خریکی کول بردنه لناو بازاره رنگ پاری کی وای دز نکوه خاون خزانی زوری شا ید لم مطعما تکتی لیا کاتا و با آرزی خوی او تکتی که بردکا با برده ویا بدلی خوی هیچ منتی نیا اما پارقی دراواز او صاحبی مطعما اصلا بوی نیا روشی گرشکا ابی با رحابی صدر و او تتکیلی ور, تتکیلی ور گره او تکتا هیچ منتی کی تیانی جا هیوادارم اوی پیویسی پیتی هیچ شرم نکا اما منتی تیانیه دو من اگر کسی که لروی نهاد کسی که لروی نهاد دست باتا و تکتا لسر میزی چشخانه که دانیشه شاگرده که بانکا با اسپایی پی بله بله تکتی کم بله کاتو اما حتا حتا بردوام بیم پروژه وقت باسم کرد لوتی انسانیت هیا خلقی ندار هیا خلقی من ناوینانیم فقیر چکا فقیر دستواجه ای که جوان نیه با انسان هیا روشن بیره شاعر کنکان من کاتی خوی او همو شعر جوانانه هن هبو بس پاره هم پیه نبو اواره خوانه کی خوش خون سعدی فیلسو بو همو فیلسوفی خوی ور روتو رجال بو لبر او فقیر بن نای خماسر انسان چکا انسان گوره رنگ او بل لیکش دا نقصی هبه پنده کی این هیا علی هنه کس امنه فقیره لپاره با لاو یکش دیدری نیه تیغی یعنی بس او یکش جیه یک کپاره که باقی شکانی دیدری نیه رنگ روشن بیر نمی رنگ مثل نزوانه چوار قسم که بس هیا روشن بیره خلقی که کومل آیتیه بس دنها نقصی که نقصی که اویش که اما ده جا هیوادارم همو که شاولم پروژه بکه ام پروژه پروژه که مروف دوستیه هیوادارم اوانی که امکانیت یعنی هیا بجدار من نم پروژه پروژه نوی رس پروژه کاغ احمد زولایا پروژه کی زور جوانا چون که چند کسی اگل بازار که هن دهات روزانه هن زور کما بم پروژه اتوانن نانیک بخون ببی برانبر ام نانه هی کسی که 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 زاگای لینیه که بوی دانه و که او کسی که نانه که بوی الواسی و پاری نانه که خویی و پاری نانی کسی که و حالی واسی و لم برده یا ام کسش که ید بر لم برده تک تک لیه کاتا و ببی اوی کس بزانید اروان نانه که خویی خواتو یعنی هیچ سنوری که عیبیت یعنی یا تنها با او کسانی که دعاتی روشانه یعنی کما بطیبتیش با خوندکارانی داخلی اگر با امزور بیان ناسین
ئەزانین کێ ئیشی چییە کێ با بڵێن سوالکەرە ئەو کەسانە شمری ناکا لای ئێمە بە تایبەت بۆ ئەوانەیە کە داهاتێکی زۆر کەمیان هەیە لەوانیش تایبەتتر بۆ خوێندکارانی داخلیە. چوارەم ڕۆژە بۆردەکەمان هەڵواسیوە. لەم چوار ڕۆژەیە ڕۆژی یەکەم و دووەم زۆر کەم بوو بە زوردە وردا ئێستا ئەمڕۆ لامو ڕۆژەکان باشتر بوو. ئەمەش بازێک کەزێ هەر نایە بەڕاستی ئێمە خۆمان شێوازێکی بۆ دۆزینەوە کە بێت سنوور بشکێنەوە بێت ئەو شەرم نەک لەوەی کە بڵێ من نان ناخۆم یان پێ ئایبێ ئەمەیان ناسین هەیە زۆر زۆر پێی قورسەوە تا خۆمان باانەکەی. ئەگەرم پرۆژێک کاگەحمە جۆڵا کۆتایی ببێنێ لە ئێمە هەرمێنێت ئەگەر ئەویش کۆتایی پێبێنێ ینی بەردەوامە بەیشەڵاتاتە بیرۆکەی هەنگاوی ڕێز یشەکە لە بیرۆکە جوانەکانی هوەمەندی گەورە ئەحمەد جۆڵا ئەوشی کە زیاتر گەورەی کردووە بە دەنگهاتنەوەی ئەو خەڵکانەیە کە دەستخۆشی و بگرێتە ڕادەی پیرۆز باییش لەو هەنگاوە پیرۆزاکە. لەم شارە جارێکی تر بۆ بیرۆکەیە کاسە دراوسەتی هاتەوە مەدان و جاران کە خەڵک بەبێ یەک نانێکی ناخوارد ئەمڕۆ ئەو بیرۆکەی ئەوەی هێنا ئەوەی هێنایەوەکایەکە خەڵک بەبێ یەکتری نان دەخوا و ئەو کەسانەی نەداران ئەو کەسانی داران ئاگایان لەوە بێ کە ئەو خەڵکانەش برسین و پێویستیان بەژیان هەیە. بەڕاستی ئێمە دەستخۆشیێکی زۆرمان بۆ ئەو کەسانە هەیە کە بەهانای ئەم بیرۆکەیەوە هاتوون و ئایانوێ زیاتر هەنگایی بۆ بێن و ئایانوێ زیاتر پیرۆزی کە من ئەوی ڕاستی بێ زۆر هەستەکەم تا ئێستا کارێکی وا خۆبەخشانە کە کەسێکی لە پشتەوە نەبێ کە بە هیلاشی کۆمەڵی خەڵک بە تایبەتی کاگەحمەد کرابێ هونەرمەند ئەحمەد جۆڵا کرابێ هەتا ئێستا ڕەنگە بڵێم یەکەم هەنگاوە و هیوادارم هەنگاوی باشتر و پیرۆزتریشی بەدوار. ئەمە پرۆژەی کاگەحمەد جۆڵایە پێشنیارێکی بۆ ئێمە کرد پێشە مختەکەم پرۆژەی بەدەسێ بوو ئێمەش هاوکاریمان کرد نەگەریێمە مەزمای چاخانە و مەطعم و کەبابخانە و خەڵکی بازار ئام پشتگیری کرد ئێمە شەکو چاخانەی خۆمان هەساین بەدەمەمیشە و ئیشێکی باشە و ئینسانیەتە و خەڵکێکیش باش بەدەمیەوە هاتووە و ئیشەڵا سەرکەوتوش دەبێ هیوادارین خەڵکیش لەم پرۆژە خێرا بەشداری بکە. خەڵکێکی زۆر مشارەکەی کردووە یعنی بگرای خێرکەرەکە باشتر لەوەی کە خەڵک زیاتر نانەکە بخوا داواش لەو خەڵکە فەقیر وەژارەکەن کە مساقر بێمە لە خزمەتیانین خەڵکێکی باش ڕۆژانە یعنی هەیە هەروکو چۆن خۆی کە نانەخوا بردیوێتێوانە ڕۆژانەی داناوە بۆم کارەخێریە و بۆ سەرکەوتنی پرۆژەکە. وەڵاوت سب بنەمەکان ئەوی کە خۆمان لە بازارەکەی ئای نەزانین چیە مستاقە مەسەرەن کە ناسا کابراایکی کەم دەرامەتە ئیشەکە لە بازارە خۆشە دەوەنی هەڵێن کابراایکی بێیش بێ و کەستانەشی کە لە بازارە خەڵکی فەقیر وژاری زۆرتیایە خۆشمان کەسە هەژار و فەقیرەکان نەدارەکانە ناسیینانی دیارن بە ئەژمێرن ئمە لەسەرەوە بنەماوی کە کەسی کەش بێتە قسمەتیابین ئێمە لە بیداەوە لەگەڵ یابێ تاوکو نەبشتوانێت تا ئاخریشت لەگەڵ یابنی شڵا سەکەوتوش دەبێ سەکەوتوش دەبێت دەگانێ ماوەیەشی کەمم پرۆژێت تقریبن وازام چوار ڕۆژە کاکە لە شەممەوە یاعلان کراوە خەڵکێکی زۆر بەدەمیەوە هاتووە یعنی شەڵا سەرکەوتوو بێ و گەشتبینە خەڵک پێ گەشتبینە ئام بە نیسبەت پرۆژەی هەنگاوی ڕێزەوانەیە کە هاوڕی خۆشەویستم شاهابجیان ئەمەنگاوەی ناوە هیچێکە لە هەرە پرۆژە جوانەکان چونکە من لە سەرتاوانێکە باسی کرد من زۆر زۆرم پێ باش بوو وتم هەنگاوێکی زۆر زۆر جوانە و دڵنیاشم سەد لە سەد کە هەنگاوکە سەرکەوتووە بێت چونکە بەڕاستی ئێمە پێویستمان بەوەیە کە کۆمەڵی شتی تازە بێتە ناو کۆمەڵگاکەمانوانێ ئەم هەنگاوی کاگەحمەد بە ناوی هەنگاوی ڕێزەوانی خۆی بۆ خۆی ڕێزلێنانێکە لەو کەسانەی کەەوە ئەتوانم بڵێم دەردی کاگەحمەد دەڵێ ئەمە ناگاتە فەقیری لەوانەیە لە مادا نەخسی هەبێت بۆیە هەنگاوەکەی کاگەحمە بوو ئەو جۆرە کەسانە ئەچێتە بابی ڕێزلێنانەوانێ ئومێدەوارم کە خەڵک بەرەو پیری ئەم هەنگاوە بچێت ئەمە شتێکە قراحی کاگەحمەیە و لە مێژووشە هەر بوو ئەوە مێنێتەوانێ من دەستخۆشی ل یەکەم بۆ هەنگاوێکی جوان هەموو کاتێک من پشتیوانیم لە کردو پشتگیریشی یەکەم ئیشەڵا بە ئومێدی ئەوین لە ئایندا چ ئەو بێ چ من بیا بە یەکەوە بێ بتوانین هەنگاوی کەو
داهێنانی تازەتر لەو بوارانەی کە خزمەت بە کۆمەلگا و بە خەڵک خەڵکی خۆمان نەکات، ئێمە بتوانین جێدەستمان دیار بێت وە لەو تەقسیریمان نەکردووە لە زۆر شتا ئێمە هەنگاومان ناوە بۆ زۆر ئەو هاوکاریانی کەوا ئەو چین جێژانی کەوا پێویستیان بەو هاوکاریە بۆ من و کاک ئەحمەد دڵنیان لەوەی کەوا هەچەر ناوێک بنین بۆ خزمەتی کۆمەلگاکەمانە بۆ خزمەتی خۆمانە. من دەستخۆشی لە یەکەم خەڵکیش با بەرەوپیری هەنگاوەکەی کاک ئەحمەد بچێ بۆ ئەوەی هەنگاوەکەی بەرەو سەرکەوتن بڕوات بتوانین بەردەوام بین لە داهێنانی تازە و خزمەتکردنی زیاتر بە کۆمەلگاکەی خۆمان. ئەبێ خەڵک ئەم پرۆژەیە گەورەکە من پرۆژەکەم چانووە، ئیتر خەڵک ئاوی باو گەورەی کە ئیتر من حەزەکەم بەس ڕەنگە لە بچێتە هەنێ شتەوە سەرکەوتونە بێ ئەم پرۆژەیە. ئەنگینا من حەزەکەم بچێتە هەموو شوێنەکانەوە، حەزەکەم بچێتە نانەوەخانەوە، حەزەکەم بچێتە سەمونخانەوە. ئەمانە یعنی زۆر باشە، بەس ئێستا لە هەمووی گرنگتر بەلای منەوە کە زۆر گرنگە شیری مناڵە خۆزگە دوو دووکان پشتگیری ئەمەی بکردینایە چکە هەیە بەڕاستی مناڵارە، یعنی پێی نییە ئەو شیرە بکرێ یا پێی نییە ئەو دای بێ بکرێ یا پێی نییە ئەو سلیلاکە بکرێ. هیوادارم لێرەوە لەم بینبەرەوە ئەو دوکانانەی کە ئەم شتی مناڵانە فرۆشن وەکو شیر و دایبی و سلیلاک، هیوادارم ئەو بۆردەدارن بۆی خەڵک بەشدار بێ چکا بەڕاستی خەڵک هەیە مەسەل شیری بۆ مناڵەکەی بۆی ناکرێ. من لێرەوە شتیشی تریش هەیە مێ بە بەڕێستانی ڕاگەێنم ئەم دەبعاوی بەدەستمەوەیە. من توانیمە ئەوەی ئەو لێ بخۆمەوە لە هەموو خواردنگاکانە یان لە هەموو ئەوانی کە لە فرۆشین یان چاخانەکانە زۆربەی کات ئەمە یان نیوە یا لە نیوە کەمتر یا بەقەدر ئەمەی ئەو تیامێنێتەوە. تکام وایە تکام وایە ئەم دەبەیە کە شارەوانی ئێ بافرەیە کا بەژێ گڵەوە سە ساڵ تەمەێتی بۆەوەی کەشی بێتەوە کەواتە تۆ سە ساڵ ئەو ئاوتیا حەسەر کردەوە ئاوە تیا هێشتەوە. ئەو خاوەن بەتعام بوو ئەو خاوەن چاخانانە ئەتوانن ئەوی ماوە بیڕژەناو بەخسەلەکەوە یا بیڕژنەژێر دارێکەوە دەبەکە بە بەتاڵی فڕێبن بۆ ئەوی ئێمە ساڵانە ملیۆنەها لیتر ئاویش حەسەر نەکەین و ئەو زەرەرە گەورەیش لە خۆمانین. هیوادارم ئەمەش هەنگایەک بێ بۆ هەنگاوەکانی تری کاگەحمە کە هەمومان بتوانین پیشگیری بکەین. دەستخۆشیم جارێکی تر بۆ کەسانی هاوکاریان کردین. دەستخۆشیم زیاتر بۆ کاگەحمە جۆڵاش. سوازی کاک ئەحمەد جۆڵا کەین بۆ ئەم پرۆژێ بۆ پرۆژەی هەنگاوی ڕێز. ئێمە ژۆک و پێشاکی دیم کیدز بەشداریمان کردووە لەم پرۆژەیە. هیوادارین هەموو دوکان و لە خواردن و لە جلو بەرگش دەرچێ هەموو دوکان و هەموو پێشانگاکان بەشدار بن لەم پرۆژەیە. ئێمە وەک پێشانگای دیم کیدز پۆشاکی مناڵانمان هەیە، حەز نەفەرێک بێت ئەتوانین بۆ نمونە قەمسەڵەیەک بێ یا قاتێک بێ ئەتوانێ وەکو لە جیاتی خواردنەکە قەمسەڵێک دانێت یا قاتێک دانێت بۆ مناڵی دواتر کە هەیە و ئێمە خوارد تەلاری سالمین پێشانگای دیم کیدز پشت تەلاری سالم خوار مزگەوتی ڕەشیدین. حەز نەفەرێک هات لە خزمەتان بۆ بەشداریکردنی ئەم پرۆژەیە. پرۆژەیەکی زۆر زۆر باشە. دەستخۆشی لە کاک ئەحمەدی ژەکەین بەڕاستی، شتێکی هەم خێریە هەم ئینسانیە هەموو شتێکە بەڕاستی زۆر زۆر هیوادارم بەردەوام بیانی. دەستان خۆش بێ پرۆژەیەکی زۆر جوانە بەڕاستی. ئەم پرۆژە لە شارە گەورەکانی دنیا ئەم پرۆژە پەیرەوە کرێ و خزمەتێکی باشی هەم شوێنەکەش و هەم بگرە چینی هەژاری شێکا پرۆژێکی زۆر جوان و شەڵا سەرکەوتوو شەوێ و هیوادارم شوێنەکانی تری چاوی لێ بکەنەوە بەلە زتخانی حاجی عوسمانیش لی ڕائبینرا کە پرۆژێکی ئاوە تەدبیر کات و شوێنەکە شوێنێکی گشتی و شوێنێکی دیارە سلێمانیە و هیوادارم سەر بگرێت و لە تەواوی چێشخانەکانی تریشا قاوەخانەکان شوێنەکانی تریش جێبەجێ بکرێت. ئەمە ئیشێکی باشە. دەستخۆشی لەواکەم کە ئەو پرۆژێشی هێناوەتە ئاراوە. دیار ئەمە شتێکی تازە نیە لە زۆر شوێنی دنیا هەیە هەرێکە و لە ڕێ خۆیە. بەس هیوادارم ئەم پرۆژەیە هەر چێشتخانە و شاخانەکان نەگرێتەوە بەڵکو توێژەران چین و توێژی کاسبکاران بەعام بگرێتەوە بە تایبەتی بڵین تەکسیەکانە حەمامەکانە ئەنی شەر نییە هەرێرە جا ئەمە ئیشێوێت. ئیشەکە چۆنە تۆ بێمە ئەگەبتێ فراوانی کەی ئەبێت لە وتارخوێنەکانەوە ئەوانی کە لە ڕۆژانی هەینیان نوێژ دەکەن وتارخوێن لێوە ئەو دەوریکی باڵاتری هەیە چکە مجتمەعی ئەمە مجتمەعێکی دینیە. دوایەوە لە ڕێ قوتابخانەکانە با مامۆستایان لە ڕۆژێکا کە ڕیزە بن لە گۆڕەپانی قوتابخانەکەیە
باب دوسته دخبه باسیم پروژه کن ام نالان رونو با کسکان هم جرن شکلوانی زور کسی اشتا شارزه هم پروژه نبو بی با لو زیادر بلا بیتو شکل تو ام رو پاره های لوانی سبینه نبو بی بوی اما هانی اوانه با که دولمنن سبینه لوانی بسر خوش یعنه بی با اوان بین پیشون پروژه برو پیش برن و داوکاریشم لهنده کزه کوا استقلالی او وزعنه کن اوی کوا مستحق نیه یعنی وی کوا نابید بو او نابید با نچیتا او بواروانی و استقلالی وضع کبکات و حقی خلچی کبخوات و داواج لو برا عزیز خوش ویسانه یکم که چشخانه یعنی خواردنگان هیم خویان ازانن و ولیان لکاسفی که خویان ازانن که هیچ رویان تیه که او کسا مستحقه یعنی من امیدوارم انگاوی رس که کاغ احمد ام اقتراحی کردو داینا و نک هر خواردن بید بلکو بوشتکانی کش هنگ هنگاو بینه خلق خلچی هنگاو بینه لباری جلو برگو هنده پیداوی سیتر که روزانه کمال خلکانی هن که نتوانن امکانیتی اویان نیه که جمع خواردن بخون یا پانتولی بکرن یا پیداویستی منالکه یا دابین کن امیدوارم او لعنانی تریش بگریتوانی و من دست خوشی لحاری عزیزم که احمد جولا کم چایی ما جکم و هل سرطا شوانی زنیم که هنگاوکی سرکوتو بیه ایشلاوش بپشتیوانی او خلق عزیز و خوشویسانی که برو پیری و هنگاوشو وکو هنرمندان که پشگیریم کنو شتیکی وام نبینی و بس کومالک هنرمند که امانه زور بر ریزن للم یکی گلوانه هنرمندی گورو خوشویستم که که بکر مصطفیه که لأول و پشگیری لیه کردوم حتی خوی گره و بسه چای خانه خانه که که مایر حسنه لیکم روشی پروژه کم و پشگیریم بو با تلفون خوشحالی خوی در بری و اوانه که خوشحالی خوی اندر بری و با عریوان جلاله که که فریدونه که که دادا سروش کامرانه لاوین دیاره آلا عمره براسی قایر جلاله براسی امانه پشگیریه که زور باش مکنو روزانه با تلفون لگل ما خریکن من لیره و زور زو سپاس یعنه کنم.